بە ناوی خودای بەخشندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بە پایان بە خوای پەروەردگاری جیهان. درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه و سلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیز و خۆشەویستم، لە پرۆگرامی زاد قۆناغی یەکەم بابەتی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم السیرة النبویە، بە ئیزنی خوا دەرسی هەشتەممان دەست پێەکەین. ئەمڕۆ گەیشتوینەتە بابەتی پەیماننامەی ستەمکردن و دۆڵەکەی ئەبی تاالبی مامەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. با مامۆستا سۆران بفەرمێ. ميثاق الظلم وشعب أبي طالب. اشتد الأمر بالمشركين فاجتمعوا وتحالفوا على بني هاشم وبني المطلب ألا يناكحوهم ولا يبايعوهم ولا يجالسوهم ولا يخالطوهم ولا يدخلوا بيوتهم ولا يكلموهم حتى يسلموا إليهم رسول الله صلى الله عليه وسلم للقتل، وكتبوا بذلك صحيفة. بەڵێ، طبعا مشرکەکان تابێ تەنگە تاوتر ئەبوون، تابێ زیاتر زەخت و پەستانیان نەخستە سەر پێغەمبەر و یارانی، گەیشتە حەدێک کە بڕیاری ئەوەیان دا کە گەمارۆیان بدەن، گەمارۆیەکی ئابووری، گەمارۆیەکی کۆمەڵایەتی، گەمارۆیەکی سیاسی، یعنی لە هەموو لایەکەوە گەمارۆی پێغەمبەر و ئەصحابەکانی بدەن. بۆیە پەیماننامەیەکیان نووسیوە لە ناوی خۆیانە لە بینی تیرەکانی قوڕەیشە، پەیماننامەیەکیان نووسیوە گەورەکانی قوڕەیش، طبعا زۆرینەیان بڕیاریان لەسەریدا و کەمینەکەش کە پێیان ناخۆش بوونیان ئەتوانی هیچ بکەن. لە پەیماننامەکەی هاتووە کەوا بڕیاریاندا ژن و ژنخوازی لەگەڵ مسلمانانە نەکەن بە هیچ شێوەیەک، و ئەوەشی کە پشتگیری لە مسلمانانەکە و کڕین و فرۆشتنیان لەگەڵا نەکەن و لەگەڵ شیانە دانەنشن و تێکەڵیان نەکەن و نەیڵن بڕان، یعنی ئەوان یان ئەوەیشی کە پشتگیریانەکە بڕات، یعنی تێکڵاویان بکەن بڕۆنە ماڵەکانیان و ئەمانیش ناچنە ماڵی ئەوان و قسەشیان لەگەڵا نەکەن حتاوەکو محەممەد تەسلیم نەکەن صلی الله عليه وسلم. طبعا ئەمە دوای ئەوە هات کە ئەبو طالب ڕجایان کرد لە ئەبو طالب کە محەممەدیان تەسلیم کە، ئەبو طالب بە هیچ شێوەیەک ڕازی نەبوو، بۆیە ئەوانش ئەم بڕیاریاندا لە دژی پێغەمبەر و یارانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بەڵێ. وطبعا صحيفەیەکیشان نووسیەوە، يعني ونوسين وكو عقدك لبين أنا مايا. بەڵێ. تم هذا الميثاق وعلقت الصحيفة في جوف الكعبة. ئەم میثاقیان جێبەجێ کرد و صحیفەکەشیان لە ناو کەعبەیە هەڵواسی. وحبس المسلمون في شعب أبي طالب واشتد الحصار وقطعت عنهم الميرة. مسلمانان سجن کران، گەمارۆ دران لە دۆڵی ئەبی طالبە و حیسارەکە ئەوەندە تون بوو، گەمارۆکە ئەوەندە تون بوو لەسەریان ئیتر، یعنی چۆکی بە زۆرێک لە مسلمانان دادا، یعنی مەسم ئەوەیە کە پەکیانیان خست، مسلمانان پەکیان کەوت، یعنی لە ڕاستیە زۆر زۆر حیسارەکە و گەمارۆکە توند بوو و ئەرزاقیشیان لیان بڕی. بەڵێ. ميرة يعني أرزاق ممسك. بەڵێ. فلم يكن المشركون يتركون طعاما يدخل مكة ولا بيعا إلا بادروه فاشتروه حتى بلغهم الجهد والتجأوا إلى أكل الأوراق والجلود. بەڵێ، مشرکەکان نەیان ئێڵا یەک تۆزێ خواردن بێتە مەکەوە ئیلا بە پەلە ئەڕۆیشن ئەیان کڕی بۆ ئەوەی مسلمانان نەیکڕن یان هاوپەیمانی مسلمانان نەیکڕێ، حتا گەیشتە حەدێ حتى بلغهم الجهد، يعني حتى گەیشتە ئەوەی کە تەواو مسلمانان هیلاک بوون، ماندوو بوون. والتجأوا إلى أكل الأوراق والجلود، پەنایان بردە بەر خواردنی گڵادار و حتا زەویەکان هەڵەکەنا پێستێک ئەگەر چەند ساڵێک هی حشتر و ئەوانە خرابێتە ژێر زەوی ئەوان دەریانە کرد و ئەیان خوارد. وحتى كان يسمع من وراء الشعب أصوات نسائهم وصبيانهم يتضاغون من الجوع. ئەهلی مەکە گوێیان لە دەنگی ئەوان بوو لە پشتی دۆڵەکەوە، گوێیان لە دەنگی مناڵەکانیان بوو، گوێیان لە دەنگی ژنەکان بوو کە هاواریانە کرد لە دەستی برسێتی، بەڵام ڕەحمیان نەئەجوڵا و بڕیارەکەیان جێبەجێ کرد. نقض صحيفة الميثاق. هەڵوەشانەوەی پەیماننامەی زوڵم و ستەم کە لە مسلمانان کرا. مر 3 أعوام والأمر على ذلك. سێ دانە ساڵ ئەم گەمارۆیە بەردەوام بوو. وفي المحرم سنة 10 من النبوة نقضت الصحيفة وفك الحصار. لە ساڵی دەی نبووەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە مانگی محەڕەمە کۆمەڵێک پیاوی بەغیرەت کە ئەم وەزعیان پێ ناخۆش بوو، وەزعەکە یعنی تەواو بێتاقەتیانی کرد، هاتنە جواو و تەحەمولیان نەکرد و ڕۆشتن صەحیفەکە بدڕن و پەیماننامەکە هەڵوەشێننەوە. وذلک ان قریشا کانوا بین راض بهذا المیثاق وکاره له. طبعا قریش دوو تایفە بوون و نەبێ هەموویان متفق بن لەسەر ئەو زوڵمە، بەڵام ئەوانەی کە پێیان ناخۆش بوو کەمینە بوون یان ئەتوانم بڵێم لاوازەکان بوون، دەسڵاتیان زۆر نەبوو، نەیان ئەتوانی دەنگ بەرز کەنەوە، بەڵام ئیتر وەزعەکە ئەمەندە ناخۆش بوو ئەوان تەحەمولیان نەما و هاتنە جواو وتیان ئەگەر بشمان کوژن ئێمە ئەم وەرەقەیە ئەدڕین و هەڵێوەشێنینەوە. فسعی فی نقض الصحیفە من کان کارها لها وتم نقضها. و ئەوانە کە حەزیان لەو ئیشە ناکرد لە ئەخیرا بڕیاریان دا و ڕۆیشتن هەنیاکان هەڵوەشانەوە، هەتا ئەڵێ ڕۆیشتنە ناو کەعبە بۆی صحیفەکە هەڵوەشێن، سەیران کرد هەمووی مرۆر خواردێتی، یعنی هەر خۆی خوای تەعالالی وەشاندبوو ئیلا ناوی ئەڵاکە نەبێ کە ئەوان بیسمک اللهمیان ئەنووسی لە سەرەتاوە، ئەوە نەبێ بەس ناوی خواکە نەبێ کە مابوو لە ناو صحیفەکە هەر هەمووی خورابوو. فائدە إثرائية. لەیرە سوودێکی دەوڵەمەندکەر هەیە. عام الحزن. ساڵی غەمگینی کە ئێستا باسێکین لە مەودوا، یعنی باسی ساڵی غەمگینیەکەن کە ساڵ ئەو ساڵی کە تایە ئەبو تاالبی پاڵپشتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ خەدیجەی هاوسەری بەڕێزی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وفاتیان کرد. لە هەندێک لە کوتوبە لە هەندێک لە نووسراوەکانە بە ناوی عام الحزن هاتووە، یعنی ساڵی غەمگینی. بەڵێ. اشتهر عند الناس إطلاق هذا الاسم عام الحزن على العام الذي توفيت فيه خديجة رضي الله عنها وأبو طالب. يعني أو ساڵێک کە ئەو دوو کەسە وەفاتیان کرد، ئەو دوو کەسایەتیە، خەدیجە خوای لێ ڕازی بێ هاوسەری بەڕێزی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دایکی ئیمانداران، و هەروەها ئەبو طالب مامی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم و باوکی ئیمامی عەلی. کاتی ئەم دوو کەسە کە پاڵپشتێکی زۆر زۆر گرنگی پێغەمبەر بوون صلی الله علیه و سلم لەلایەن مادیەوە لەلایەن مەعنەویەوە لە هەموو لایەکەوە، کاتی ئەمانە وەفاتیان کرد ئەو ساڵە وا مەشهورە ئێستا بە عام الحزن مەشهورە. ولم يثبت أن النبي صلى الله عليه وسلم أو أحدا من أصحابه ولا من التابعين سمى هذا العام بهذه التسمية. دیارە ئەم ناوە کە ناونراوە ساڵی غەمگینی ئەمە، یعنی شتێکە وەکو چۆن بڵێ پێغەمبەر نەیوتووە و ئەصحابش نەیانوتووە، کەس لە ئەصحابە کەس لە تابعینیش ئەم ناوەی بەکار نەهێناوە، بەڵام ئیتر ناوەکە وا مەشهور بووە. بەڵێ. العام العاشر من البعثة. ئەو ساڵەی کە بەمە مەشهورە ساڵی دەی پێغەمبەرایەتیە. وفاة أبي طالب عم النبي صلى الله عليه وسلم. وفاة أبو طالب مامي في غمر إخوة صلى الله عليه وسلم. ألح المرض على أبي طالب فلم يلبث أن وافته المنية، وكانت وفاته في رجب سنة 10 من النبوة بعد الخروج من الشعب ب6 أشهر. نەخۆشی تەواو وەزعی بە ئەبو طالب تێکدا، تەواو توند بوو لەسەری. ئەبو طالب زۆری پێ نەچوو لە دوای ئەوەی کە لە شعبی ئەبی طالب دەرچوون لە حیسارەکە. طبعاً ئەو سێ ساڵە زۆر لەسەر ئەبو طالب گران بوو لەسەر خۆی و قەومەکەشی، چونکە هەنێکیان هەر باوەڕیان بە پێغەمبەر نەهێنابوو هێشتا. لەسەر ئەبو طالب زۆر قورس بوو، زۆر زۆر قورس بوو. جا لە دوای دەرچوونی لە گەمارۆکە بە 6 مانگ وەفاتی کرد. وقيل توفي في رمضان قبل وفاة خديجة رضي الله عنها ب3 أيام. قيلێکی شەیە ئەو ترێ یعنی دوو بانگ. قیلە خۆی ئەو قیلەی پێشوو کە باسی ڕەجەبەکە، ئەگەر بیری لێ بکەیتەوە بینی ڕەجەب و ڕەمەزان چەندێکە؟ دوو مانگە. یعنی قیلێک ئەڵێ لە ڕەجەبە لە ساڵی دەی نبووەت وەفاتی کرد، قیلێکیش ئەڵێ لە ڕەمەزانە. یعنی لە بینی ئەو عایش خەدیجەیە، لە بینی ئەو خەدیجە خاتوونە سێ ڕۆژ بووە، هەندێک ئەڵێن، هەندێک شەڵێن دوو مانگ و سێ ڕۆژ بووە. بەڵێ. وفاة خديجة رضي الله عنها. وفاة دایکی ئیمانداران خەدیجە ڕەزای خوای لێبێ. وبعد وفاة أبي طالب بنحو شهرين أو ب3 أيام على اختلاف القولين توفيت أم المؤمنين خديجة رضي الله عنها ورسول الله صلى الله عليه وسلم إذ ذاك في 50 من عمره. خەدیجە خۆشەویستەکانم ئێمە باسیشمان کرد، یەکێک بوو لەو کەسانەی کە بەڕاستی پاڵپشتێکی ئەتوانم بڵێم لە سەتا سەتی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم، بە ماڵی، بە دڵدانەوەی، بە عەشیرەتەکەی، تەنانەت عەشیرەتەکەی، تیرەکەی، هەمویان پاڵپشتی پێغەمبەر بوون صلی الله عليه وسلم، ئەگەر ئیمانیشیان نەهێنایە لەبەر خاترەوەی پێغەمبەر زاوایانە. ئەم ئافرەتە بەڕێزە لە ساڵی دەی، لە ڕەمەزانی ساڵی دەی بەعسەتە وەفات ئەکات، و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەو کاتە تەمەنی 50 ساڵانە. یعنی پێغەمبەر هەر ئەویشی هەیە لەو کاتە، یعنی هەر یەک ژنی هەیە تا ئەو کاتە ئەم وەفاتەکە. بەڵێ. بەڵێ، بەڵێ. ئەڕۆین تۆزێکی تر. المرحلة الثالثة دعوة الإسلام خارج مكة. قۆناغی سێیەم خۆشەویستەکانم بانگەوازی ئیسلام لە دەرەوەی مەککە. رحلە الطائف شوال سنە عشر من النبوە. رحلەت کردنی پێغەمبەر خوا صلی اللە علیە وسلم بۆ تائیف لە ساڵی دەی نبوەت بۆ بانگەواز کردن و بۆ ئەوەی دین بگەیەنێتە دەرەوەی مەککە. في شوال سنة عشر من النبوة خرج النبي صلى الله عليه وسلم إلى الطائف وهي تبعد عن مكة نحو 60 ميلا سار إليها ماشيا على قدميه ومعه مولاه زيد بن حارثة رضي الله عنه. لە پاش وەفاتی ئەبو تالیب و خەدیجە لە مانگی شەوالە، ئەوان لە ڕەمەزانە یعنی وەفاتیان کردووە، لە مانگی شەوالە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەرئەچێ بۆ تائیف بۆ ئەوەی کە بانگەواز بکا و پەنایەک بۆ دینەکەی بدۆزێتەوە، یعنی چونکە لە پاش وەفاتی ئەو دوانە مشریکەکان زۆر بە دڕندەیی ئەمجا دژایەتی پێغەمبەریان نەکرد صلی الله علیه وسلم، چونکە کەس وەکو ئەوان پاڵپشتی پێغەمبەریان ناکرد. کە ئەوان وەفاتیان کرد وەزعەکە گۆڕا. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ڕووی کردە تائیف کە نزیکترین شوێن بوو لە مەککەوە، تقریبا لە بینی ئەو مەکەیا ستینە میل هەیە، یعنی تقریبا 90 کیلۆمترە کەمتریش، یعنی ئەتوانێت نا زیاتر لە 90، زیاتر لە 90 تقریبا بڵێ 90 و شتێکەکە. تائیف یعنی نزیکترین شوێنە، نزیکترین شار بووە لەو کاتە لە مەککەوە. سارە ئیلەیها ماشیەن، پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بە پێ ڕۆیشت بۆ مەککە، ئەی بۆ تائیف. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بە پێ ڕۆیشت بۆ تائیف و زەیدی کوڕی حارثەشی لەگەڵا بوو. بەڵێ. بدأ صلى الله عليه وسلم بسادات القوم فكلمهم عن الإسلام ودعاهم إلى الله فردوا عليه ردا قاسيا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە گەورەکانیان دەستی پێکرد، حەزی نەکرد بڕاتە ناو خەڵکە ئینەکە، چونکە یعنی لەوە چی پێیان ناخۆش وایە گەورەکان ئەگەر ئەم لە کەسی ئاساییەوە دەستی پێ بکردایە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو ڕوخسەتێک لە ئەوانەوە دەستی پێ کرد، لە گەورەکانیانەوە دەستی پێ کرد، بانگی کردن بۆ ئیسلام و قسە لەگەڵا کردن، بەڵام ئەوان زۆر بە توندی وەڵامی پێغەمبەریان دایەوە. وقالوا له اخرج من بلادنا طبعا ولم ما يكتفوا بهذا الأمر بل أغروا به سفهاءهم وعبيدهم فتبعوه يسبونه ويصيحونه به ويرمونه بالحجارة. بەڵێ طبعا ئەوان لەبەر ئەوە مەسڵەحەت و بەرژەوەندی کە هەیان بوو لەگەڵ گەورەکانی قورەیشا، حتا زەویوزاریان باخەکانیان تێکەڵ بوو هەندێکیان، یعنی ئەوەندە تێکەڵیان هەبوو نەیانەتوانی ببنە پاڵپشتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لەبەرەوە زۆر بە توندی دەریان کرد و بەس بەوەش نەوەستانەوە پێی بڵێن بڕۆ دەرچۆ، بەڵکو هانی مناڵ و مەزم و شێت و وێتەکانیاندا ئەوانەی کە کۆیلە و خزمەتکار و ئەمانە کەوا دەریکەن و جوێنی پێ بدەن و بەردبارانی بکەن. فأصيب عليه الصلاة والسلام في قدميه حتى سالت منها الدماء. پێغەمبەری خۆشەویست صلی الله عليه وسلم پێکانی زامار بوو، خوێنی بهاتە خوارەوە. وأصاب النبي صلى الله عليه وسلم من الهم والحزن والتعب ما جعله يسقط على وجهه الشريف. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زاماریان کرد، خوێن بە پێکانی هاتە خوارەوە و ئەوەندە خەم و خەفەت پێغەمبەری خوای صلی الله عليه وسلم داگرت، ئەوەندە ماندووبوون وای پێکرد کەوا لەسەر دەم دای لە زەوی و بێهۆش کەوت. ولم يفق إلا وجبريل قائم عنده يخبره بما يقوله ملك الجبال. بەڵێ، نەهاتەوەشی خۆیان هەتا ئەو کاتێک کە جبریل عليه السلام هاتە بان سەری و پێی وت و، یعنی نەهاتەوەشی خۆیان تا ئەو کاتێک جبریل عليه السلام هاتە بان سەری و پێی ڕاگەیاند کەوا مەلائیکەی کێوەکانم لەگەڵایە، خوای تعالی ئەمری پێکردووە چی تۆ بتەوێ ئەوەت بۆ ئەکات. إن شئت يا محمد أن أطبق عليهم الأخشبين. ئەگەر ئەتەوێت من ئەم دیم و ئەو دیمی شاخەکەیان لێ دێنمە یەک. فأتى الجواب منه عليه السلام بالعفو عنهم قائلا أرجو أن يخرج الله من أصلابهم من يعبد الله وحده لا يشرك به شيئا. لا حول ولا قوة إلا بالله. بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەلێ بوردەیەوە فەرمووی ئومێدم وایە کە خوای تعالی لە نەوەی ئەمانە خەڵکانێک بێنێتە بوون کەوا خوا بپەرسن و شەریکی بۆ قەرار نەدەن. یعنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕازی نەبوو خوای تعالی غەزەبی خۆی بەسەریانە بڕێژێ. سەیر پێغەمبەر کە و سەیر ئەتباعەکانی پێغەمبەری ئەم زەمانە بکە، خەڵک هیچی نەوتووە لەعنەتیان بۆ نێرێ. آخر ئێمە ئیدعای شوێنکەوتنی پێغەمبەرەکەین صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا کافرەکان ئاوای پێکا، ئاوای پێکەن لەگەڵەوەشا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەو لێبوردووی و عەفوێ و عەفۆوە تەعامولیان لەگەڵاکە. یعنی پێی ناخۆشە کە خوای تعالی غەزەبی خۆی بڕژێنێ بەسەریانە. بەڵام ئێمە ئەڵێن شوێنی پێغەمبەر کەوتوین،. زۆربەمان واین یعنی ئیسە خۆ مەسەلەکە بەس تەنها لە ئەو ئەم و ئەوان نییە بڕوات هەبێ زۆربەی مسوڵمانان ئازار بدرێن دوعای ئەوەکەن ئەم قەومە لەناو بچێ. مع العلم کە ئەو خەڵکانی ئازارتەدەن جاری وا هەیە بەغەڵەت لە تۆ تێگەیشتون یعنی ئەوانەی کە ئازارتەدەن یعنی هەر خەڵکانێکن ئیسلام دۆستن بەس غەڵەت لە تۆی تێگەیشتون جاری وا هەیە و تۆ بە ساڵح نازانن تۆ بە ڕێگای بۆ نازان کە شوێنی ڕێگای ڕاست کەوتوی ئەترسن دینەکە تێک دەی لە خەڵک یعنی خەڵک حەریسە لەسەر دین قسە بە منەکە یعنی خەڵک لەبەر ئەوەی لەبەر ئەوەی دینی خۆشەوێ قسە بە منەکە نەک لەبەر ئەوەی قینی لە دینە قسە بە ئاخر ئەوم فەرقی هەیە زۆر زۆر فەرقی هەیە. خەڵکێک زمانی لە زمانی پێغەمبەرا پێغەمبەریان پێ باش بوو قینیان لە بەرنامەکەی بوو. خەڵکی ئەم زەمانە بەرنامەکەیان پێ باشە قینیان لە ئێمەیە ئێمە خراپین. تێگەن لە قسەکەم؟ لەگەڵ ئەوەیشا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم داوا ئەکا کە خوا لێیان خۆش بێ بەڵام ئێمە لەگەڵ ئەوەیشا کە ئەزانین ئەمە حەریسە لەسەر ئیسلام واکە ئێمە دوعاکەین ئەڵین خوایە وا بکەن وا یعنی وا پەنامان بدە. بەڵێ. عرض الإسلام على القبائل والأفراد. خستنە ڕووی ئیسلام، جوان دەرخستنی ئیسلام بۆ ئەو قەبائیلانەی کە دێن بۆ حەج ساڵانە یان بۆ تجارەت دێن بۆ مەککە. في ذي القعدة من نفس السنة عاد رسول الله صلى الله عليه وسلم إلى مكة ليستأنف عرض الإسلام على القبائل والأفراد ولاقتراب الموسم كان الناس يأتون إلى مكة لأداء فريضة الحج. بەڵێ هەر لەو ساڵە لە مانگی ذی القعدە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە تائیف گەڕایەوە بۆ مەککە بۆ ئەوەی بەردەوام بێ لە خستنە ڕووی ئیسلام بۆ ئەو قەبائیل و تاکانەی کە ئەهاتن بۆ مەککە بۆ حەج یان بۆ تجارەت. طبعا ئەمەوە نەبێ ئەمە یەکەم جارە هەر لە ئەوەڵی ئیسلام و پێغەمبەر ئەمە ئیشی بووە بەس ئەم جارە مەسەلەکە ئەگۆڕێ. ئەمجا پێغەمبەر بەو نیەتە ئەیکا کەوا لە مەککە دەرچێت، بانگەوازەکەی بواتە دەرەوەی مەککە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمجا بە تاک تاک نەئەڕۆیشتە لایان. ڕاستە لە دەعوەی تاک تاکیش وازی نەئێنا، بەڵام ئەڕۆیشت لەگەڵ قەبائیلەکانا قسەی ئەکرد. ئەیوت کێ پەنام ئەدا دینی خوا بگەیەنم؟ بەم شێوەیە دەعوەی ئەکرد ئەمجارە. فانتهز رسول اللە صلی اللە علیه وسلم هذه الفرصە فاتاهم قبیلە قبیلە یعرض علیهم الاسلام ویدعوهم الیه. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەم فرسەتە و ئەم هەلەی هەلی حەج کە خەڵک دێ بۆ حەج ئەم هەلەی ئەقواست قۆستەوە ئەڕۆیشت بۆ لایان قەبیلە بە قەبیلە بە ئاشکرا هەتا ئەڵێن ئەبو لەهەب ئەکەوتە شوێنی سبحان اللە ئەکەوتە شوێنی پێغەمبەری خوا قسەی تەواو ناکرد بۆ ئەو قەبیلەیە هەندێکیان ئەچوونە سەر قەناعەت بەڵام ئەبو لەهەب ئەیوت کاکە مە شێتە من برازای خۆمە خۆم ئەزانم چۆنە و وەزعەکە تێکەدا جا ئیسلامی عەرزەکردن و بانگێکردن بۆ ئیسلام قەبیلە بە قەبیلە. كما كان يدعوهم منذ السنة الرابعة من النبوة. لەو کاتەوە کە ئیسلام بە ئاشکرا ئیعلان کرا لە ساڵی چواری بەعسەتەوە لە دوای سێ ساڵە نهێنیەکە پێغەمبەر هەر ئەمەی کردووە بەس ئەم جارە وەک وتمان جیاوازە. وقد بدأ يطلب منهم من هذه السنة العاشرة أن يؤوه. أن يؤوه وينصروه ويمنعوه حتى يبلغ ما بعثه الله به. ئەمە فەرقەکەیە. یعنی فەرقەکە ئەلەمەیایە. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر هەمان بانگەوازی کرد کە ساڵانی پێشووتر لە کاتی حەجا کردوێتی بەس ئەم جارە داوای لێ ئەکردن پەنای بدەن سەری بخەن بۆ ئەوەی مەنعی بکەن لەوەی کە دەستی ناحەزانی پێ بگا بۆ ئەوەی بتوانێت دینی خوا بە خەڵکی بگەیەنێت. تا ئیرە ئەوەستین و داوا ئەکەم لە خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی ڕەحممان پێ بکا و طاعەت و عیبادەتمان قبوڵ بکا و مەجلیسەکەمان بکاتە مەجلیسی علم و زکر و دوعا ان شاء الله.